خوێندکارانی پۆلی 12، سڵاو، جارێکی تریش بە ئێوەی ئازیز گەیشتمەوە لەوەی خزمەتی بەڕێزتان بکەم لە ئاسانکاری و ڕاڤەکردن و شیکردنەوەی بابەتێکی تر لە بابەتەکانی پڕۆگرامی پۆلی 12. ئا لێرە بابەتی ئیسم تەفضیل کە نیوەمە باس کرد، ئێستا نیوەکەی تریش لۆ بەڕێزتان تەواو دەکەین. باسی ئەوەمان کرد کە ئیسم تەفضیل بە دوو ڕێگا دروست دەبی، بە ڕێگای ڕاستەوخۆ و بە ڕێگای ناڕاستەوخۆ، کە بە ڕێگای ڕاستەوخۆ گۆتم ئەفعەلە، ڕێگای ئەفعەل لەبەرئەوەی ناوێک دێ ئەفعەل دێ مین دێ ناوەکی تر دێ، گۆتیشمان بە حەفت مەرج دەتانی ڕێگای ڕاستەوخۆ دروست کەین، ثلاثی بی، تام بی، متصرف بی، مبنی المعلوم بی، قابلی مفاضلە بیتن، افعل فعلا بیتن، ئەو مەرجانەمان باس کرد. ئێستا تێبینیەکمان هەیە. ئێستا تێبینیەکمان هەیە دەبی بەڕێزت ئەو تێبینیەی بزانی، ئەویش دەرێن ئەو ئیسم تەفضیلانەی کە هەتا ئێستا باسمان دەکردن هەر هەمووی نەکیڕە بوون، هەر هەمووی نەناسراو بوون، ئەلیف لامیان پێوە نەبوو. ئایا دەتانین ئێمە نەکیرەی بکەینە مەعریفە؟ ئایا دەتانین ئیسم تەفضیلەکە لە نەناسراوەوە، نادیارەوە بیکەینە دیار و ناسراو؟ بەڵێ. چۆن؟ بە زیادکردنی ئەلیف و لام. بە زیادکردنی ئەلیف و لام نەکیڕەکە دەبێتە مەعریفە. ئەکڕەم الئەکڕەم، ئەتیەب الئەتیەب، ئەکبەر الئەکبەر، ئەجمەل الئەجمەل، ئەلیف لامەک تێ دەخین دەبیتە مەعریفە. ئەوە تێبینیەکەمانە. بەڵام ئاگەداربە کەنجێ ناوەکە ئەلیف لامی پێوە دەبی بە دوو تێبینیان دەتانی بیناسیەوە. یەکەمیان ئەو ئیسم تەفضیلەی کە ئەلیف لامی پێوەیە لە پێشەکەی جێناوەکی لکاو دێ، جێناوەک عەفوەن جێناوێکی سەربەخۆ دێ، جێناوێکی سەربەخۆ دێ زیاتریش لە بۆ کەسی سێیەمە، هو لۆ ڕەگەزی نێر، هی ڕەگەزی مێینە، هم کۆمەڵێک نێر، هما دوو کەس، هن کۆمەڵێک ڕەگەزی مێینە، یەکێک لەوانە لە پێشی دێ. تێبینی دووەمیان، تێبینی دووەمیان، لە پاشی ئیسم تەفضیلەکەی من نایێ، لە پاشی ئیسم تەفضیلەکەی من نایەتن، بەڵکو چ دێ؟ زیاتر ناوێک دێ کە ناوەکە تەنوینی فەتحەی لەسەرە، پاشان پێت دەرێم ئیعراب دەکرێ بە تەمیز. دووبارە دەکەمەوە. دەگونجێ ئیسم تەفضیلەکەمان مەعریفە بی بە ئەلیف لام. کەینێ ئەمە ئەگەر لە بۆشاییەکی هاتەوە ئیسم تەفضیلەکی بە مەعریفە دانێن نەکیرە دانەنێین. ئەگەر هاتوو دیتت پێشەکەی جێناوی لکاوە، عەفوەن جێناوی سەربەخۆیە، هو و هی و ئەوانە. لە پاشیشی من نەهاتیە، لە پاشیشی من نەهاتیە، ئەو کاتی چ دەکەی ئەتوو؟ ئیسم تەفضیلەکە ئەلیف لامی پێوە دەبی. محمد هو الاوفر حظا، محمد ئۆفەر و بەختی زیاترە لە خەڵکانی تر. نمونەی دووەم، زملائ هم الاکثر عدالە، هاوڕێکانم دادپەروەرتریان، دادپەروەریان زیاترە، ئێستا ئەوە الاکثر مەعریفەیە، ئەگەر تەمەشا بکەی هومی لە پێش هاتیە کە جێناوێکی سەربەخۆیە لە بۆ کەسی سێیەم هم هاتیە، چیتریش لە پاشەکەی من نەهاتیە، من نەهاتیە بەڵکو ناوێکی نەناسراو هاتیە کە تەنوینی فەتحەی لەسەرە، پاشان باس دەکەین کە ئیعرابیشی دەکەین بە تەمیز، ئەوە تێبینیەکەمان زانی. ئێستا مایتمان لۆ ئێوەی بەڕێز باسی ڕێگای دووەم بکەم، ڕێگای، الطریقە غیر المباشرە، ڕێگای ناڕاستەوخۆ، ڕێگای ناڕاستەوخۆ. ڕێگای ناڕاستەوخۆ لە مەنهەجی گۆ، تەبعەن دەرێ کاتێک کەوا یەکێک لە حەفت مەرجەکەی تێدا نەبی، بەڵام لە مەنهەجی ئێوەی بەڕێز ڕێگای ناڕاستەوخۆ لۆ چ لۆ چ باس کرایە؟ لە بۆ لەونەکان یانی ڕەنگەکان باس کرایە لەون، لە بۆ فعلێکیش کە غەیر ثلاثی بی، فوق ثلاثی، یانی ڕوباعی و خوماسی و سوداسی. زۆر باشە. ئەویان کو دەبی؟ ئەویشیان یاسایەکی دیاریکراوی خۆی هەیە. سەرەتا ناو دێ، لە پاشی ناوەکەی فرمانەکی یارمەتیدەر دێ. لە پاشی ناوەکەی فرمانەکی یارمەتیدەر دێ. فرمانی یارمەتیدەری ئەو بابەتەمان چ و چییە؟ ئەکثەر یاخود ئەشەد. ئەکثەر یەعنی زیاترە، ئەشەد یەعنی توندوتۆڵترە. ناوێک پاشان ئەکثەر یاخود ئەشەد کە فرمانەکی یارمەتیدەرن، لە دوای ئەکثەر و ئەشەدەکەی ئەو فعلەی کە دایتە تو کە لە سێ پیت زیاترە یاخود ڕەنگە بەڕێزت فعلەکەی دەگۆڕی دەیکەیە مەسدەر، فرمانەکەی دەکەیە چاوگ. ناوێک دێ، فرمانەکی یارمەتیدەر دێ، ئەو فیعلەش کەوا مەرجەکانی تێدا نییە، جا یان فوق الثلاثی یان ڕەنگە، بەڕێزت دەبی بیگۆڕی بیکەیە چاوگ، بیکەیە مصدر، ئەوە ڕێگای ناڕاستەوخۆ. ئێستا بە نموونە بابەتەکەی جوان جوان لە بۆ بەڕێزتان ڕۆن دەکەینەوە. سەرەتا باسی فعلێک دەکەم ئەگەر هاتوو فعلەکە غیر ثلاثی بوو، فوق ثلاثی بوو یان مەزید بوو کە سێ پیتی حەرفەکی زیادەی خستە سەری. أنتج، أنتج چوار پیتە، کەواتە ناتانم بە ڕێگای ڕاستەخۆ حەلی کەم، دێم بە ڕێگای ناڕاستەخۆ حەلی دەکەم، یاسایەکەی تەتبیق دەکەم، ناو، فرمانی یارمەتیدەر یانی أكثر و أشد، پاشان ئەو أنتج ەی دەکەمە مصدر، پاشان ڕستەکەی تەواو دەکەم. أنتج یانی بەرهەمهێنان، یانی بەرهەمی هێنا. دەمەوێ بەراوردێک لە نێوان عێراق بکەم لەگەر وڵاتانی تر لە بەرهەمهێنانی نەوت، دەرێم العراق وڵاتی عێراق، تەبعەن ئەوە ناوەکەیە، أكثر ئەوە فرمانی یارمەتیدەرەکەیە، أنتج ی بکە مصدر دەبتە إنتاج. العراق أكثر إنتاجا للبترول من غيرها، عێراق بەرهەمهێنانی نەوتی لە وڵاتانی تر زیاترە. بەراوردی بەرهەمهێنانی نەوتم کرد لە نێوان عێراق و وڵانتانی تر گوتم عێراق زۆرترە بە ڕێگای ناڕاستەوخۆ. لۆ؟ چونکە أنتج غیر ثلاثی بوو. چم لێ کرد؟ ناو، فرمانی یارمەتیدەر، أنتج م کردە مصدر. ئەها زۆر بە ئاسانی دەبتێ. غیر ثلاثی ئەگەر بە هەمزە دەستی پێکرد بوو رباعی بوو خماسی بوو سداسی بوو ئەگەر بە هەمزە دەستی پێکرد بوو کو دەیکەوێ مصدر أنتج سەرەتا هەمزەکەی بینە خوارێ دەبتە ئی پاشان حەرفی پێشی کۆتایی ئایەکی لۆ زیاد کە أنتج إنتاج أقدم إقدام أحسن إحسان استفهم استفهام استخدم استخدام کەواتە ئەمە أنتج مان کردە إنتاج کاتێ هەمزەکەمانی نا خوارێ ئایەتشمان زیاد کرد ئەوە کردمانە مصدر ئەدی ئەوە چیە ئەوە ئەلیف نیە ئەوە تەنوینی فەتحەیە کە ئێستا دەرێین ئەو وشەی لە پاشی أكثر و أشد دێ تەنوینی فەتحەی لەسەرە ئیعرابی دەکەین بە تەمیز. نمونەی دووەم، انجذب، انجذب ئەوەیە جەذب بکاتن و ڕای بکێشی و سەرنجڕاکێش بیتن. فعلێکی چیە؟ فعلێکی پێنج پیتیە، فوق الثلاثیە، کەواتە بە ڕێگای ناڕاستەوخۆ حەلی دەکەم. أنت أشد انجذابا من صديقك، ئەوە ناو. أشد یش فرمانی یارمەتیدەر، دەمانتانی أكثر یش بەکاربینین. ئێستا چ دەکەم؟ انجذب ی دەکەمە مصدر، کو دەیکەمێ؟ ئەوە هەمزەکەی بە خۆی لە خوارێ باشتریش بەس حەرفی پێش ئەخیری ئایەکی لۆ زیاد دەکەم انجذاب انجذاب ئەوەی ئەخیریش ئەو تەنوینی فەتحەیە لەبەرئەوەی تەمیزە. أنت أشد انجذابا من صديقك ناو فرمان یارمەتیدەر انجذب مان کردتە مصدر مصدری سەرع بوویتە انجذابا پاشان من هاتیە ناوەشکە هاتیە بەڵێ ئەوە ڕێگای ناڕاستەوخۆ لەبۆ غیر ثلاثی کاتێک بە هەمزە دەستی پێکرد بوو. ئێستا نموونەی تر دێنمەوە کاتێک کەوا بە تاء دەست پێ بکا هەر غیر ثلاثیە باسی لەونم نەکردیە جارێ بەڵام نموونەی دێنمەوە کەوا وەکو لە کتاب نموونەی هینایتەوە بەس دەست پێکا ئەو جارە بە تاء تقدم ثلاثی نیە بەڵکو دووی زیاترە تقدم خماسی لەبەرئەوەی دەئەکە شەدەیە شەدە بە دوو پیت حسابە. بەراوردێک دەکەم لە نێوان یابان و لە نێوان کۆریا لە لایەنی پێشکەوتن دەڵێم یابان أكثر تقدما من كوريا یابان پێشکەوتووترە لە کۆریا لۆ ڕێگای ناڕاستەخۆم بەکارهینا لەبەرئەوەی تقدم غیر ثلاثی بوو چم کرد سەرەتا ناو اسم پاشان فرمانی یارمەتیدەر أكثر یان أشد تقدم تقدم کو بیکەمە مصدر زۆر ئاسانە ئەو فعلەی کە لە سێ پیتی زیاترە ئەگە بە تء دەستی پێکردبوو. رباعی، خماسی، سداسی، ئەگە بە تء دەستی پێکرد کو دەبیتە مصدر؟ تەنها فەتحەکەی پێش ئەخیری، تقدم، ئەو فەتحەی دەکەیە چ دێ دەیکەیە ضمە، تقدم. تقدم تقدم، تدرب تدرب، تهذب تهذب، تأخر تأخر، تنافس تنافس. چمان کردیە؟ تەنها حەرفی پێش ئەخیری فەتحەکەی دەکەینە ضەمە، ئەوە فیعلەکەمان کردە مەسدەر. ئەدی مامۆستا ئەوە لۆ تەنوین؟ ئێ دەبی تەمیزە، لۆیە دەبی تەنوینی فەتحەشی پێوە بێ. تدرب علی اشد تدربا من منافسه، عەلیش تەدریب دەکا و منافسەکەشی، بەڵام کامیان تەدریبیان زیاترە؟ عەلی. تدرب غیر ثلاثیە لۆیە دەرێم عەلی ناوە ئەشەد یان ئەکثەر فرمانی یارمەتیدەر تدربم کردە مەصدەر بەستم کرد فەتحەکەی پێش ئەخیرم کردە ضەمە بووە تدرب پاشە من و ڕستەکەمان تەواو کرد ئەوە باسی فعلی غیر ثلاثی کاتێک کەوا اسم تفضیلی لێ دروست دەکەین بە ڕێگای ناڕاستەوخۆ ئەوەی لە کتابی تو باس کرایە لە مەصدەر زیاتر فعلێک بە هەمزە دەست پێ بکا یان بە تئ. ئەمنیش یەکەو دوو نموونەم لە بۆ هەردووکیان هیناوە. ئێستا دەچینە سەر ڕەنگەکان. ئێستا دەچینە سەر دروستکردنی اسم تفضیل بە ڕێگای ناڕاستەوخۆ لە چ؟ لە ڕەنگەکان. یاسایەکت پێ دەرێم هەموو فعلێک کە مانای ڕەنگی هەبوو کو دەبتە مەصدەر. هەموو فعلێک کە ویستت بیکەیە مەصدەر ئەگە مانای ڕەنگی هەبوو بیبەسە وەزنی چ؟ فعلە. وەزنی فعلە. دەرێی صفر واتە زەرد کو دەیکەمە مەصدەر؟ صفرە. فعلە. حمرە. دەبتە چ؟ حمرە. هەموو ڕەنگەکان دەیکەینە مەصدەر کو بە فعلە. بە چ؟ فعلە. جگە لە سپی و ڕەش. سپی و ڕەش بابەتەکی ترە. ئەگەر نا هەر فعلێکت لۆ هات ئەو فعلە مانای ڕەنگی دەدا بەڕێزت دەبی بیکەیە مەصدەر مامۆستا من نازانم ڕەنگی بکەمێ زۆر ئاسانە بیبەسە وەزنی فعلە ئەو کاتی دەبیتە مەصدەر غەبوڕە غبرە ڕەساسی تۆزاوی زەڕوقە شین زورقە خضرە سەوز خضرە خضرە صفرە صفرە هەموو ڕەنگەکان. ئەدی مامۆستا گۆتت سپی و ڕەش سپی و ڕەش یاسایەکەیان جودایە دەبتە سە وەزنی فعال سپی و ڕەش دەبنە فعال بەیاض لە بۆ سپی سەوادیش لە بۆ ڕەش سپی و ڕەش کە بەیاض و سەوادن لەسە وەزنی فعال ئەوە جیانە ئەگە ئەنا ئەوانی تر هەر هەمووی لەسە وەزنی فعلە دەبنە مەصدەر. با نمونەی بینینەوە. حەمڕە، سوور. دەمەوێ باسی ئەوەی بکەم قەمیسەکەی بەڕێزت سوورە ئی منیش سوورە بەڵام ئی تو ڕەنگەکەی لە ئی من سۆرترە سوورترە. بە لەهجەی هەولێری سۆر و ئیتریش سوور. دەڵێم قەمیسوک قەمیسەکەیتی ئەوە ناو ئەشەد دەشتانە برێم ئەکثەر ئێستا حەموڕەی دەکەمە مەصدەر دەبتە حومڕەتە من قەمیسی قەمیسەکەی تو سۆرایی زیاترە لە قەمیسەکەی من. دێمە سەر ڕەنگی دووەم زەڕوقە شین چاوی تۆ شینە ئاسمانیش شینە دەمەوێ باس بکەم چاوی تۆ لە ئاسمانیش شینترە دەڵێم عەینەیکە چاوەکانت ئەکثەڕ دەشتانم برێم ئەشەد فرمانی یارمەتیدان زەڕوقەی دەکەن ئێستا بتە زوڕقەتە شینترە لە چ من السماء لە ئاسمان. ئێستا نمونەی دەی لەسەر سپی و ڕەشیش دەینمەوە چکە گوتم سپی و ڕەش شێوازی دروستکردنی مەصدەریان بە شێوازێکی ترە. دەربارەی سپیەکەی بێڵدا سپیایەتی دەرێم قلبک اشد قلبک اشد دڵی تۆ ئه زیاترە چ شتێکی زیاترە بياضا سپیایەتیەکەی زیاترە لە چ من الثلج دێم بەراوردێک دەکەم لە نێوان دڵی تۆ لەگەر بەفر دەڵێم دڵی تۆ لە بەفریش سپیترە پاک و بێگەردە حەسادەت و ڕق و قینەی تێدا نییە سەرەتا قەلبەکە ناو ئەشەد فرمانی یارمەتیدەر ئەکتەریش دەمانتانی سپیایەتیەکەی بیضەکە بوویتە بياضا مەسدەرە، بياضا مەسدەری بێضەکەیە، من الثلج من و ناوی دووەمیان. نمونەی تر لەسەر ڕەشاتی، سەویدە، ڕەش. دەمەوێ باسی ئەوەی کەم پرچی بەڕێزت ڕەشە و شەویش ڕەشە بەڵام پرچت لە شەویش ڕەشترە. دەرێم شعرک پرچی تو ئەوە ناو ئەشەد دەشتانم برێم ئەکثەر فرمانی یارمەتیدەر. سەویدە بوویتە چ؟ بوویتە سەوادەن. بوویتە سەوادەن. بوویتە سەوادەن یەعنی ڕەش ترە. سەوادەن لە چ؟ من اللیل لە شەو. ناو فرمانی یارمەتیدەر ڕەنگەکە فعلەکەمان کردە مەصدەر بووە سەوادەن پاشان من پاشان ناوی دووەمیان. بەڵێ ئەوە دروستکردنی اسم تفضیل لە چ؟ لە فعلێک کە مانای ڕەنگەکان بداتن. ئێستا تێبینیمان هەیە، ئێستا تێبینیەکمان هەیە، تێبینیەکی گرنگمان هەیە. ئەو تێبینیە چییە؟ ئەو ناوە نەناسراوەی کە لە پاشی اکثر و اشد و یاخود اسم تفضیلێکی تر دێ، ئێمە لە کاتی ئیعراب، ئیعرابی دەکەین بە تەمیز. ئیعرابی دەکەین بە چ؟ بە تەمیز. تەمیز یەکێک لەو بابەتانەیە تۆی خۆشەویست لە پۆلی 11 خیندیتت. ئێستا انا اشد مجاهدە، مجاهدەتەن کە ناوێکی نەناسراوە و تەنوینی فەتحەی لەسەرە لە پاشی ئەشەدەکەی هاتە لە ئیعرابی بێتەوە چیە؟ دەرێم تەمیز منصوب و علامة نصبی الفتحە. ئەو نمونەیەیان، من قنع بما عنده فهو الاسعد حیاتا، ئەو کەسەی کەوا قەناعەتی بەوەی هەیە کە هەیتی لە هەموو خەڵکان خۆشحاڵتر دەژیتن. ئەلێرە کاتی الاسعدەکە اسم تفضیل بووە، حەیاتەکە ناوێکی نەناسراو لە دووی هاتیە، لە کاتی ئیعراب دەڵێن ئەوە تەمیزە. تۆی قوتابی بزانە لە پڕۆگرامی مە تەمیز لە دوو شوێنان دێ تەنها لە دوو شوێنان تەمیزمان هەیە سیفەی مشەبەهە لەگەر اسم التفضیل کاتێک اسمێکی نەکیڕیان لە دوو دێ ناوێکی نەناسراو کە ناوە نەناسراوەکە تەنوینی فەتحەی لەسەرە. ئەو کاتی ئەو ئیسم تەفضیلە کە ئیسم نەکیڕەکەی لە دوو هاتبوو یان سیفەی مشەبەهەکە کە نەکیڕەکەی لە دوو هاتبوو ئەو ئیسمە نەکیڕەیە پێی دەرێین تەمیز. دووبارە دەکەمەوە لە سیفەی مشەبەهەش کە ناوێکی نەناسراوی بێ ئەلیف لام و پاشان تەنوینی هەبوو دەمانگۆت تەمیز، لە ئیسم تەفضیلیش کە ناوێکی نەناسراوی لە دوو دێ و کۆتایی بە تەنوینی فەتحەیە پێی دەرێین تەمیز. بەڵێ بەڵێ ئازیزان ئێمە لێرە تانیمان لە ئیسم تەفضیل تێبگەین بزانین شێوازی دروستکردنی ڕێگای ڕاستەوخۆ چۆنە، ڕێگای ناڕاستەوخۆ چۆنە، مەرجەکانی ڕێگای ڕاستەوخۆ چۆنە، پاشان باسی ئەوەی بکەین نەکیرە کو دەبتە مەعریفە، لە کۆتاییا تەمیزیش چۆن دەناسینەوە کە لە پاش ئیسم تەفضیلی دێ، مایتمان تەنها شێوازی وزاری لێ فێر بی بزانی پسیاری وزاری چۆن دەربارەی ئیسم تەفضیل هاتیتەوە. پسیاری یەکەمیان، فی احدی الجمل اسم التفضیل، لەو چوار ڕستەیەیان یەکێکیان ناوی باڵا و ئیسم تەفضیلی تێدایە. انت افضل الرجال عقلا، تۆ لە هەموو پیاوانی تر عاقڵتری. ئەوە افضل لەسەر وەزنی افعل. نمونەی دووەم، هذا الرجل اکبر اخوته عقلا، ئەو پیاوە لە براکانی یان ئیخوە بە مانای خوشکەکانیشی دێ لەوانی تر لە هەر هەمووان عاقڵترە، ئیخوان نا بەڵکو ئیخوە، ئەوەش ئیسم تەفضیلی تێدایە. جیم الشهداء اکرم الناس، شەهیدەکان لە هەموو خەڵکانی تر بەڕێزترن، ئێ ئەوەشیان ئیسم تەفضیلی تێدایە. وەڵامی دال دەرێ فی کل ما سبق، لە هەر هەموو ڕستەکان ئیسم تەفضیل هەبوو نەک لە یەک ڕستەکان، بەڵێ هەر هەمووی ئیسم تەفضیلی تێدا بوو، لۆیە دالەکە وەڵامە ڕاستەکەیە. دووەم، لا یساغ اسم التفضیل من عرج، ئەو فیعلە عرجە کە بە مانای لەرینەوە و شەلە شەل دێ، کەسێک شەلەبی واتە قاچی تەواو نەبی چ بە زگماک چ بەردەوام وابی. دەرێ ئەو فعلە اسم تفضیلی لێ دروست ناکەین لۆ مانای چ دەدا؟ عەڕەجە جامدە؟ نەخێر. عەسا و لەیسە و نیعمە و بیئسە و حەبەزا و لا حەبەزا نییە. ئەدی لەونە؟ نەخێر. مانای ڕەنگمان ناداتێ. ناقسە؟ کانە و ئەخەواتها نییە، کانە و ئەسبحە و سارە و باتە و ئەمسا. ئەدی عەیبە؟ بەڵێ کەم ئەندامی لاشەییە، نەک عەیب بە مانای کەم کردنەوە لە ئاستی بەڵکو کەم ئەندامی. وەڵامە ڕاستەکە چیە؟ با. بەڵێ وەڵامە ڕاستەکە بی با. پرسیاری سێیەمیان، صیاغە اسم التفضیل من الفعل جادە. تەبعەن ئەوە لاناو کتابی خۆمان هەیتمان شتێکی خاریجی نیە ناو مەنهەجیە. فعلی جادە باش بیکە اسم تفضیل. تەبعەن سێ پیتیە هەموو مەرجەکانی تێدایە لۆیێ دەتانین بە ڕێگای ڕاستەوخۆی حەل بکەین. ڕێگای ڕاستەوخۆش چیە؟ ڕێگای ئەفعەلە. جەید نابی سیفەی مشەبە هەیە، ئەشەد جەودەتەن، لەبەر ئەوەی مەرجەکانی تێدایە لۆیە بە ڕێگای ناڕاستەوخۆ حەلی ناکەین، جەودەتەنیش بە تەنێ نییە. ئەدی چیە؟ وەڵامە ڕاستەکە ئەجوەدە لەسەر وەزنی ئەفعەل، یەعنی باشتر یاخود سەخیتر و جەوادتر. نمونەیەکی تر لە نمونەکانی کە لە وزاری هاتیتەوە اسم التفضیل المناسب للفراغ الآتی بۆشاییەکی دایە دەرێک چ اسم تفضیلێک لۆوی گونجاوە چ اسم تفضیلێک لۆوی گونجاوە. صدیقی هو اکثر احتراما هاوڕێکەم هاوڕێکەم هو احترامانی دایە اکثر دەبی کاتێک بەبێ ئەلیف لامە اکثر یان اکاثر یان کثیر یان الاکثر طبعا لەبەرەوەی هوەی لە پێشە هوەی لە پێشە منیش لە دوا نەهاتیە لۆیە گۆتم وا باشترە ئەمە چ بکەین لەو حالەتەی چ وەدەگرین لەو حالەتەی دەچین ئەو ئیسم تەفضیلەی وەدەگرین کە مەعریفە بی چ بیتن مەعریفە بی واتە ئەلیف لامی پێوە بی وەڵامە ڕاستەکە دالە لۆ مامۆستا الاکثر مەگرت مەعریفەکە مەگرت لەبەر ئەوەی هوەی لە پێش بوو لە پاشانیش مین نەهاتبوو. بەڵێ ئازیزان ئەوە پرسیاری وزاریشمان حەل کرد دەربارەی اسم تفضیلی بە هیوای ئەوەی شێوازی پرسیاریش شارەزا بووبی لەگەر شێوازی وەڵامدانەوە بە هیوای سەرکەوتنی بەڕێزتان لێرە جێتان دەێڵم.